وەک ئەزانرێت مانگی نیسان دەستنیشان کراوە بە مانگی هۆشیارکردنەوەی کاریگەرییەکانی فشاری دەروونی لەسەر هەر تاکێکی نێو کۆمەڵگا. بێگومان ئەم مانگە هۆشیارکردنەوەیەکی زۆر باشە بۆ ئەو کەسانەی کە قەلەقی و سترێسێکی زۆریان لەسەرە، بێگومان ئەمەش کاریگەری هەم لەسەر لانی دەروونی هەم لەسەر تەندروستیان دروست ئەکات، لە هەمان کاتا لە تەواوی ژیان و کاروباری ڕۆژانەشیانا ئەو کەسانە ڕەنگە بێگومان زۆر سترێس بن، بۆیە ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانا باس لەوەکەین کاریگەرییەکانی قەلەقی و سترێس لەسەر تەواوی هەر ژیانێکی تاکی نێو کۆمەڵگە کاریگەرییەکان چی ئەبێت، ئێمە چ ڕێگایەکی دروست بگرینە بەر بۆی ئاخۆ دووچاری ئەو هۆکارانە نەبین کە ئەبێتە هۆی دروستبوونی قەلەقی و سترێس. بێگومان سەحەر لە دنیای ئێستاشدا و بەتایبەت بەهۆی پێشکەوتنی وڵاتانی دەرەوە یاخود کرانەوەی وڵاتانی دەرەوە بە هەرێمی کوردستانا لە ئیستاشدا گەنجان ڕەنگە بەشێکی زۆریان هەر سترێسی و قەلەقیان پێوە دیار بێت. بۆیە ئێمە ئەمڕۆ لەم بەشەیا میوانداری میوانێکی ئازیز و خۆشەویستمان کردووە بە وردی زانیارییەکانی لێ وەرەگرین و بێگومان هیواداریشین بینەری تەواوی ئەم بەشەی پڕۆگرام بن. ئەچینە لای زۆر بەڕێز کاک بەڵێن هەورامی کە بەڕێزیان وەکو دەروونناس ئەمڕۆ ئامادەیە لەلامان. بەیانیت باش سڵاو لێبێ. مانگی ڕەمەزانیشت پیرۆز بێت. خێراتی. سەرەتا من باسم لەوە کرد مانگی نیسان مانگی هۆشیارکردنەوەیە بۆ تەواوی هەر تاکێکی نێو کۆمەڵگا کە دووچاری فشاری دەروونی نەبن. پێت وایە تەنیا ئەم مانگە دیاری کراوە بۆ هۆشیارکردنەوەی تەواوی تاکەکان یاخود گرنگە تەواوی مانگەکانیش دەستنیشان بکرێت تاکو هەر کەسێک بەرپرسیار بەرپرسیارێتی هەبێت بەرامبەر سترێس و قەلەقیەکانی؟ سەرەتا بەناوی خوا خۆی لە زانستی دەروونناسیە چونکە کێشە و مەشاکیلی مرۆڤ زۆر زۆرن بابەتەکان زۆر زۆرن هەر مانگێک و هەر مەوسیمێک دیاری کراوە بۆ ڕووبەڕووبوونەوەی یەکێ لە کێشەکان و focus خستنە سەری و نمایشکردنی ئەو توێژینەوە زانستیە سەردەمانی کە کراون لە ماوەی ئەو ساڵەیا چونکە هەر زانایەک ئیش لەسەر بوارێک و ئیش لەسەر چەند نەخۆشیەک ئەکا ئەم مانگە دیاری کراوە بۆ ڕووبەڕووبوونەوە بە قەلەقی و دڵەڕاوکێ و سترێس و ئەم بابەتانەی کە یەکەم جار دیاردەیەکن و شتێکی ئاسایین دوایی ئەبنە کێشە و نەخۆشی دەروونی. زۆر زۆر باش. ئێستا با بێینە سەر هەر زیاتر فشاری دەروونی و ئەوەی کە فشاری دەروونی کاک بەڵێن ئەگەر گوێی پێ نەدرێت بە بەردەوامی کەسێک هەر ئاوێتەی ژیانی بووبێت چ کاریگەریە لەسەر ئەم کەسە بەجێ هێڵێ؟ لە زانستی دەروونناسیا ئەڵێ هەر بابەتێک لای من و تۆی مرۆڤ ئەگەر positive بێ یان negative یەکەم جار شتێکە دیاردەی یانی شتێکی ئاساییە شتێکی زۆر normal ە و حاڵەتێکە ئەگەر ماوەی سێ مانگ زیاتری خایاند ئەبێتە شتێک ڕەنگدانەوە کات لەسەر دەروونی تۆ کاریگەری دروست ئەکات لە شێوەی ڕوخساریشە لە زمانی جەستەشە ئەگەر بووە شەش مانگ ئەوە بێتە حاڵەت ئەبێتە دیاردەیەک و تەواو سە ینی ئەگوازرێتەوە لە شتێکی ڕۆژانە و شتێکی ئاسایی بۆ نەخۆشی و بابەتێکی کە ینی ئەبێتە psychosomatic ئەو کاتە دەروون جەستەیی بڵێین ئەبێتە کێشەیەکی دەروون جەستەیی کاریگەریەکانی بە تەواوەتی لەسەر جەستە دەرەکەوێت کە ئیشەڵا باسی ئەکەین. کاریگەریەکانی چین؟ کاریگەریەکانی قژڕووتانەوەیە، ئەوەی کە ڕەنگی پێست تێکەچێ، قەلەقیەکی زۆرە، ڕەنگی چاوی کە پێست هیلاکیەکی زۆری پێوە دیارە، کەم خەویە، کەم خواردنیە، قورحەی مەعیدەیە، هەنێ جار بێتە هۆی نەخۆشی سەرەتانی شەکرە، ئەم حاڵەتانەی هەیە و ئیتر کۆمەڵێکی زۆر side effect ی تری هەیە لەگەڵ. ئەمە نیشانە جەستەییەکانیان بەڵێ بەڵێ دوای 6 مانگ وردە وردە دەرەکەوێت ئەگەر کەسەکە بەردەوام بوو لەسەر فشاری دەروونی یان لەسەر قەلەقی. زۆر باشە کاک بەڵێن ئەوەی کە هەیە ڕەنگە زۆر کات هەندێک کەسمان هەبێت سەرەتای دەستپێکی کارێکیان بێت کارێک ئەگرنە دەست فشار و قەلەقیەکی زۆر سترێسێکی زۆر لەبەر دەمیانایە ڕەنگە هەندێک کەس بتوانن زاڵ بن بەسەر قەلەقی و سترێسیەکەیانە زۆر کاتیش هەندێک کەس بە پێچەوانەوە لە دیوێکی تریشا پێت وایە زۆر کات لە تەمەنی منداڵیەوە ئەم قەلەقی و سترێسە لە نێو خێزانەکانا سەرچاوە ئەگرێت بوونی خێزان و کۆمەڵگە کاریگەری هەیە؟ خۆی سروشتی مرۆڤ وایە ئەبێ قەلەق بێت ئەبێ فشاری هەبێ ئەبێ ئەم جەنجاڵیانە ناخیا هەبێ بۆی کە هەست کات کە شتێک هەیە هەوڵ بۆ باشتر بات ئەمە سروشتی مرۆڤە بەڵام ئەگەر ئەم حاڵەتە لە هەفتەیەک تێپەڕی ئەمە بێ هەڵوێستەی لەسەر بکرێ ئەم کەسە بەدواداچوونی بۆ بکات هەر قەلەقی کار یان هەر بابەتێکی تری ژیانی ڕۆژانە بۆ نموونە هاوسەرگیرییە ژیانە ئیمتیحاناتە ئەم شتانە ڕۆژانە تووشمان نەبێت ڕووبەڕوومان بیرکردنەوەیەکی باشی بۆ بکەیت کەواتە تا ماوەیەکی کاتی ئاساییە بەڵام کە ماوەکە درێژ خایەن بوو. ئەگەر لە هەفتەیەک زیاتر بوو ئەبێ هەڵوەستەی لەسەر کا و ئیشی لەسەر کات نەیەڵێ بەسەریا زاڵ بێت خۆی ئەگەر بتەوێ مرۆڤێکی تەن دەروون دروستێ هەبێت ئەبێ ڕۆژانە check ی خۆی بکاتەوە بزانێت چ بابەتێک ئەمڕۆ فشاری کردە سەر تۆ چ بابەتێک هەم ئەمڕۆ لای تۆ وەکو گرێیەک ماوەتەوە چارەسەر نەکراوە. باشە. چ بابەتێک هەیە لە دەروونتا ماوەتەوە کە هەستەکەی کە 40% 50% دەروون و مێشک و یادگەی تۆی مەشغوڵ کردووە خۆشت نازانی چییە. باشە ئێمە هەندێک جار لەوانەیە لە پاڵ نیشانە جەستەییەکانا کە قەلەقی، سترێس یان ئەسە بە گشتی فشارە دەروونیەکان تووشمانی کردووە، کۆمەڵێک کاریگەری دەروونیشی لەسەر دروست کردبێتین، بەڵام ئەوەنە سەرقاڵی ژیان بین زۆر گوێی پێ نەیەین یا زۆر تەنانەت نەزانین ئەم کێشانەی بۆ دروست کردووین. لە دەروونی مرۆڤا چی دروست ئەکات ئەم قەلەقی یان ئەم با بڵێین فشارە دەروونیانە ئەگەر زیا لە ڕادە بخایەنێت؟ ئوستاز، مێشکی ئێمەی مرۆڤ لە هەر چرکە ساتێکا لە سەیا دەی ئیشەکات. کەسێک کە قەلەقییەکی هەیە، فشارێکی هەیە، نیسبەیەک، ڕێژەیەک لەم لە سەیا دەیە سەرقاڵی بەو بابەتەوە کە خۆشی نازانێت. وەکو چۆن مۆبایلێک، processor ێک، وەکو کۆمپیوتەرێک کە بەرنامەیەک، ڤایرۆسێک ئەچێتە ناوی، بەشێکی processor ەکەی مەشغوڵ ئەکا بێ ئەوەی کۆمپیوتەرەکە خۆی ئاگای لێ بێت. ڕاستە. دوای ماوەیەک سەیری کۆمپیوتەرەکە و خاو بۆتەوە نازانی بۆچی. مەجبور ئەبێ یان format ی کەی یان بە دوای ئەو داتایە بگەڕێی کە نەشازە لە ناو ئەم کۆمپیوتەرەیا. کە وای کردووە ئەم مۆبایلە ئەم کۆمپیوتەرەی سەرقاڵ کردووە بە خۆی و هیچ سوودێکیشی نییە. مێشکی ئێمەی مرۆڤیش هەر وایە. ئەم لە سادەیە نیسبەیەکی لەوە چێت دوو point یەک بێ دوو point سێ بێ لەوە چێت چوار بێ ئیتر بە پێی کێشە و بە پێی بابەتەکە ئەگۆڕێ. ڕێژەیەکی سەرقاڵ بووە بابەتێکەوە کە خۆشی نازانێ کەسەکە چییە، لێی بپرسە بۆ بێتاقەتی کێشەت چییە، خۆشی نازانێ، بەڵام کاریگەری لەسەری هەیە، بێتاقەتە، تاقەتی خواردنی نییە، ئیشتیهای نەماوە، حەوسەڵەی نییە، خەوی ناڕێکە. ڕاستە. هەنێ جار هەیە زۆر زۆر ئەخەوێت، هەیە زۆر کەم ئەخەوێت، هەیە خەوی پچڕ پچڕە، هەموو نیشانەکان یانی بەپێی جۆری مرۆڤەکان کاریگەری جیاوازە، ناتوانی هەرگیز دیاری کەی بڵێی ئەمە نیشانەیەکی تەواوی قەلەقیە، بێگومان. ئیلا ئەتوانی بڵێی ئەم نیشانانە لەواچێ دەرکەوێ ئەویش بە ڕێژە لە کەس بۆ کەس ئەگۆڕێت. زۆر باشە کەواتە کاک بەڵێن بۆیە من ئاماژەم بە ئەو خاڵە کرد وتم خێزان و کەسانی چواردەور زۆر کات هەیە خێزانەکە هێندە قەلەقن منداڵەکانیشیان توشی قەلەقی و سترێسیەکەن بەڵام زۆر خێزان هەیە بە پێچەوانەوە ئەوەندە متمانەی بە منداڵەکانی هەیە ئەوەندە متمانەی بە خۆی و هاوسەرەکەی هەیە وا لە منداڵەکانیشیەکا ڕەنگدانەوەیەکی باشیان هەبێت بۆی کە چوونە شوێنی کار بۆی چوونە هەر جێگایەکی تر بە شێوازێکی زۆر زۆر باش مامەڵەیەکی دروست بکەن بۆیە ئێمە گرنگە چ ڕێوشوێنێکی باش بگرینە بەر هەر لە پەروەردە کردنەوە چ لە پەروەردەی خوێندنا بێت چ لە پەروەردەی خێزانا بێت چ لە کۆمەڵگەشا بێت چ ڕێوشوێنێکی گرنگ بگرینە بەر. بە دڵنیایەوە کە باسی دروستکردنی تاکەکەی بگەڕێتەوە بۆ خێزان یەکسەر بۆ ئەو شوێنەی کە ئەم پێکهاتەی لێ دروست کراوە ئەم کەسایەتی لێ دروست کراوە. خێزانەکان ئەگەر هەر لە سەرەتای هەر ڕۆژێک پلانی ئەو ڕۆژەیان دیار بێ، بەرنامەیان دیار بێ، مناڵ وردە وردە فێرە بێ کە بەرنامە و پلانی هەبێ، ئەگەر کێشەیەک هاتە پێشەوە چۆن چارەسەری کەم. ڕاستە. ئەگەر لە سەرەتای هەر ساڵێکەوە پلان و بەرنامەی ئەو ساڵەیان دیار بێت، مناڵ فێرە بێ وردە وردە کە ئیتر کێشە و مەشاکیل و قەلەقی چارەسەری هەیە. بەڵام بەداخەوە کۆمەڵگای ئێمە و کۆمەڵگای ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی هیچ ئامادەکارییەکمان نییە بۆ ڕووداوەکان. و هەر ڕووداوێک یەتە پێشەوە موددەی هەفتەیەک دوو هەفتە خۆمانی پێوە سەرقاڵ دەکەین خۆشمان نازانین چی ئەکەین هەفتەیەک دوو هەفتە دوای ئەوە دیسان خەریکی ئیسراحەتین کە نازانین چیمان کردووە بۆ نموونە ڕەمەزان یەت دوو هەفتە پێش ئەوە خەڵک مشەوەشە بازاڕ قەرەباڵغە کەسیش نازانێت بۆ چیەتی ئێستا بازاڕ هەر پێویستیەکانی پێشووە ئەیکڕیت و هەر قەلەق بووی باشە جەژن یەت هەفتەیە دوو هەفتە پێشەوە خەڵکێکی زۆر مشەوەشە بێ بەبێ ئەوەی کە ئەرچی پرسیار لە خەڵکەکی ئەڵێ بازاڕمان نییە ئەی ئەم خەڵکە باشە چی کاک بەڵێن هەر لەسەر قسەکانی بەڕێزت و لە درێژەی پرسیارەکەی هاوکارم تەرزە ئێستا بەڕێزت باسی پلانت کرد تۆ پلانت هەبێ لەوانەیە زۆر ئەم سەرلێشێواوی و ئەم ڕاکە ڕاکەیە توش نابێ بەڵام لەوانەیە کەسی واش هەیە پلانی هەیە بەڵام بۆ جێبەجێکردنی پلانەکان ئەمجارە توشی ئەم قەلەقی و فشارە ئەبێ ئەوەی کە ئێمە هەندێک جار ئەڵێن هەندێک لە کەسەکان تۆزێ بێ خەیاڵن تۆزێ کەمتەرخەمن ئەمە بەڕاستی وا نییە کە زیاتر وا ئەکات کە تۆ ئەوەنە گوێ نەیەی بە دنیا، گوێ نەیەی بە ئیش و کار و لە ڕاستیا وا بکات فشارە دەروونیەکانت کەمتر بێت. ئوستاز خۆی ئەم جۆرە کەسایەتیەمان هەیە لە کۆمەڵگایە کە ئیهمالە و یانی ئیهمال بێ نا ئینتیمایە. بەس ئینتیما نا بەس مەبەستم لەو ڕووەیە کە بۆ نموونە ئێمە کۆڵ بە شتەوە زۆر هەڵەگرین و تەبعەن تۆ شتە زیا لە ڕادە گەورە کردەوە فشاری دەروونیت بۆ دروست ئەکا بەڵام کەسی وا هەیە بە قەبارەی خۆی شتەکە گرنگی پێ ئەیا بۆ نموونە ئەزانێت مانگی ڕەمەزان بەرەوە پیرو چون ئەو هەمووە ڕاکڕاک و ئەو هەمووە قەلەقی و سەر لە خۆ تێکدانەی ناوێ کاتە بە قەد خۆی کاتی بۆ دانێت یا خەمی پێ ئەخوا ئەوەی کە ئێمە فێر بین بە قەد خۆی شت گرنگی پێ بەین ئا ئەمە بەداخەوە لای ئێمە ئەڵێن ئەگەر کەسێک وابێ زۆر خەم بە شتەوە ناخوات لەوانەیە کە ڕوانینەکەش نەرێنی بێ لەسەری بەڵام ئا ئەمە بەڕاستی وا ناکات کە ئەگەر ئێمە شتمان زیاتر لە خۆی گەورە نەکردەوە خۆی یارمەتیمان با فشاری دەروونیمان کە باسی پلان ئەکەین کەسی پلاندارە ئەتوانێ ئا بەو شێوە بیرکاتەوە کەسی پلاندارە کە لەبەر چاوی دیارە ئەم کێشەیە ئەم بابەتە پێویستی بە نیو سەعات کات هەیە. زیاتری نایەمێ. پێویستی بە ئەوەنە بودجە هەیە، زیاتری نایەمێ. پێویستی بە ئەوەنە هەوڵ هەوڵ و تێکۆشان هەیە. پێویستی بە ئەوەنە بیرکردنەوە هەیە. کەسی پلاندارە بەم شێوەیە بیرەکاتەوە. یانی جەنابت لات وایە تەنیا پلان یارمەتیمان هەیە فشارمان کەم بێتەوە؟ بە دڵنیایەوە هەموو ئایینە ئەرزی و ئاسمانییەکان باس لەوە ئەکەن کە ئینسان هەیە پلان و بەرنامەی هەیە بۆ ژیان. باشە. یانی ئێمە لە هەر شوێنێکی گۆشەنیگایەکی ژیان سەیری کەی ئەڵێ گەر پلانێکت نەبێ بۆ نمونە کەناڵێکی ئاوا ئەگەر پلانی نەبێ بەیانی هەمووی بێ بۆ کارمەندەکان بێن بۆ هیچ کەس نازانێ چی بکا باشە ئێستا بۆ نمونە کەسێک هاتووەتە ژیانی هاوسەرگیری و هەندێک شت مەبەستمە بە پلان لەوانەیە چارەسەر نەکرێ بۆ نمونە لەگەڵ بەرامبەرەکەیا ئەبینێ کێشەی هەیە بۆ نمونە لە کۆمەڵگای خۆمانا هۆکاری ئابووری هەیە لەسەر هەموو تاکێک ئەمێتر پلانەکان تا ڕادەیەکە توانێ ئەم ڕێکی بخا هەندێک شت لەوانەیە هۆکاری دەرەکی بێ لەم کاتانەیا کە شتەکە لە دەست ئەوان نییە بەڵام فشاری دەروونی بۆ دروست کردووە چارەسەر چیە کەواتە؟ ئوستاز کە باسی پلانەکەی پلانێکی تۆکمەکەی باسی کەسایەتیەکی perfect ەکەی پلانی A و B و C و D شی هەیە باشە یانی پلانی بەدیل هەیە لەوێ ئەزانێ چی بکات ئەگەر هەر هاتوو حاڵەتانە چارەسەر نەبوو چارەسەر نەبوو دیارە ئەم کێشەیە ئەم بابەتە شتێکە لە سەروو دەسەڵاتی منەوەیە ئێمەی مرۆڤ هەستمان بەوە کردووە کە بوونێک هەیە وزەیەک هەیە دەسەڵاتێکە لە سەروو ئێمەوەیە ئیتر لەوێ ئینسان ئەبێ بگاتە ئازادی ڕەها تەواو یانی ئەمە ئەم شتە بە من ناکرێ نەخۆشیەکی کوشندەیە حاڵەتێکی زۆر زۆر قورسە کە لە دەسەڵاتی منا نییە ئینسان ئەبێ ئەو یەقینەی هەبێ ئیتر لە هەر ئاینێک بێت لە هەر مەزهەبێ بێت لە هەر شوێنێکی دنیا بێ ئیرادەیەکی هەیە کە هەستەکە شوێنێک هەیە شتێک هەیە ئەبێ پێی بگاتەوە و داوا لەو بکات. ڕاستە. ئەو حاڵەتەی بەڕێزتان باسی دەکەن ئەچێت ناو ئەوە، بەڵام ئینسان کە ئەچێت لە ژیانی هاوسەرگیریەوە زۆر normal ە پلانی هەیە کە داهاتی مانگانەم ئەوەنەیە ئەگەر ئەوەنە سەرف کەم ئاوام لێت ئەوەنە سەرف نەکەم، بەڵام ئەگەر پلانی نەبوو لە هەفتەی یەکەمی مانگەکە هەموو پارەکەی سەرف ئەکا و دوایی قەرزار ئەبێت دوای تووشی کێشە ئەبێتەوە ئەمەیە کە باسی پلانی ڕۆژانە ئەکەین. هەر بۆ وتەی بەڕێزتا ڕەنگە پلان یەعنی بە تەواوەتی کاریگەریی زۆر باش دروست دەکات لەسەر تەواوی ژیانی کەسەکان، بەڵام زۆر کاتێ پێت وایە ئەو کەسانەی کە زۆر سترێس و قەلەقن هەر بێینەوە سەر ئەو خاڵە ئەیانەوێت بە باشی هەموو شتێک وەکو چۆن ئەڵێی تایبەت بێت هەر شتە و لە ماڵەکەیا یەعنی ئەو کەسانەی کە لە نێو ماڵا کاری خۆیان ئەکەن کاری ڕۆژانەی خۆیان ئەکەن ئەیانەوێت ماڵەکەیان زۆر زۆر پاک و خاوێن بێت ئەیانەوێت لە شوێنی کارەکەیانێ بە هەمان شێواز زۆر زۆر تایبەت بێت. بەڵام ڕەنگە خاڵێکی لاواز هەبێت بەو خاڵە سترێسیەکە ئەڵێ من سترێس دەبم ئیتر تەواوی کارەکانی تریشی هۆکارە بێت بۆ ئەوی کە تەواوی ژیانی تەواوی ڕۆژەکەی بە سترێسی بەڕێ بکات پێت وایە ترس و ئەوەی کە زۆر زۆر بڵێی با شتەکە تایبەت بێت وەکو چۆن ئەڵێی لەلای خۆمان ئەڵێ با بە perfect ی چوزانم زۆر بە تایبەتی کارەکەم بەڕێ بکەم ئەمانە تا چەند کاریگەری هەیە؟ ئوستاز بۆ جوابی ئەم پرسیارە ئەچینە لای فەیلەسوفی ئەڵمانی شۆپنهاوەر کە لە یەک ڕستەیا کۆتایی بۆ قسانەی هێناوە ئەڵێ پێویستە بە بڕیاردانە. فەیلەسوفێکی زۆر ڕەشبینە بەڵام قسەیەکی کردووە کە کاریگەری زۆر لەسەر ئەم بابەتە هەیە لە زانستی دەروونناسیا ئیشمان پێ بێ موجارێ ئەڵێ گەر من دوو هەڵبژاردنم بەنێ لە ژیانا ژیان و مردن ئەڵێ یەکیان هەڵبژێرە بەبێ وەستان بڕیاری یەکێکیانێم ئەگەر مردنەکەش بێت بۆ لەبەرئەوەی ئەگەر بڕیارم نەیا من هەموو چرکە ساتێکم مردنێکە. بەڵام ئەگەر بڕیارم ما یەک جار مردم و کۆتایی یەت. ئەگەر بڕیاریشیانیشم یەک جاریشیم و کۆتایی یەت. ئەخە هەنێک کەسیش هەیە بڕیارەکە یا یەک دنیا لەبەر بڕیارەکە قەلەقی بۆ دروست دەبێ. خۆزگە نەکردایە با ئەوە بکەم چاکی کەمەوە. چارەسەری ئەو کێشەیە چییە؟ ئەو کەسە کە بڕیارێ ئەم بۆ نمونە ئەمەوێ ستایلی ماڵەکەم بەم شێوەیە بێ. یەک جار بڕیارێم ئاوایە و دوای ئەگەر غەڵەت بوو قەیچەکە باجەکەی ئەیەم. با موددەیەک وابێ. قەلەقیەکەی بۆ ماوەی هەفتەیەک بۆ ماوەی مانگێک کۆتایی یەت. بەس هەیە وازی لێ نایەنێ بۆ نمونە ئەوەندە خوی گرتوە بۆی ماڵەکەی زۆر پاک و خاوێن بێت خۆی ڕاستە پاک و خاوێنی زۆر زۆر گرنگە بەڵام زۆرێک لە خاتونەکان وەکو شتێک خویان پێوە گرتوە ئەبێت هەموو کەرەستەکانی ناو ماڵ هەموو بابەتە پاکەرەوەکانی ناو ماڵ ئەو ژورانەی کە بۆ نمونە پاک ڕایگرتوە بە شێوازێکی زۆر باش بێت هەموو ڕۆژێک بەو شێوازە وا لە هاوسەرەکەی ئەڵێ بەو شێوازە با ماڵەکەم پاک بێ بە مناڵەکانی هەمان قسەیان پێ ئەڵێتەوە ئەمەش یەعنی وەکو خویەکی لێ هاتوە ئەمە چۆن کاریگەری نەرێنی دروست ئەکات کە بتوانێ ئەو کەسە زاڵ بێت بەسەر ئەو ترس و دڵەڕاوکێ و سترێسەیا. وەکو لە سەرەتاوە باسمان کرد ئەگەر حاڵەتەکە لە حاڵەتێک گۆڕایە بۆ دیاردەیەک و موددەی چەند ساڵێکە ئەم ئافرەتە ئەم کەسە وایە ئەمە سەری کێشاوە بۆ نەخۆشی، بۆ دیاردەیەکی دەروونی کە لەناو جەستەی ئەم کەسەیا هەیە، پێویستی بەوەیە چارەسەری یانی بە پڕۆگرام چارەسەر کرێتەوە، چونکە ئەم مودەی چەند ساڵێکە لەم ماڵەیا خەریکی پاککردنەوەیە. بەڵام ئەگەر شتەکە سەرەتایی بێ وەکو وتمان بڕیاردان زۆر گرنگە. من پێوەرێکم هەبێ بۆ ژیان، پێوەرێکم هەبێ بۆ ماڵ پاککردنەوە، پێوەری من ئەمڕۆ بەراورد دەکەم بە ماڵی فڵانە کەس، تەواو گەشتمە ئەو ئاستە تەواو یانی ئێستا ئەمڕۆ ماڵەکەم وەکو ئەوە. stop بڕیارمە ئەچم خەریکی ئیشێکی تر ئەبم. لێرە قەلەقی کۆتاییە، بەڵام ئەگەر پێوەرێ نەبوو هەر ویستێ بەردەوام بەردەوام بەرەو باڵا بڕۆی بەڵێ بەرەو کەمالیەت بڕۆی ئینسان سنووری نیە ناگاتە ئەو سنوورە. کەواتە لەم خاڵەیا متمانە بوون. متمانە بوونێکی باشت بە خۆت هەبێ، کەسایەتی خۆت بزانی بڵێی تەواو من متمانەم بە خۆمە، ماڵەکەم چۆنە، شوێنی کارەکەم چۆنە، کەسانی چواردەور چۆن ڕوانگەیان هەیە بۆ من، موهیم ئەوەیە ئەو کەسە متمانەی بە خۆی هەبێت زاڵ ئەبێ بەسەر ئەو سترێسە تەواوە. ئەبێ پێوەرێکی هەبێت ئنجا توانێ بڕیاری متمانە بەخۆبوون بات. باش جا کاک بەڵێن ئەگەر بە کورتی پێمان بڵێی باست کرد وتت بۆ نمونە بڕیار بە ئەمە یارمەتیت ئەیا پلانت هەبێ یارمەتیت ئەیا بەڵام زۆر کەس هەر لەوانەیە ئا ئەم قۆناغانەش پێویستیان بەوە بێت زەمینەیەکی بۆ دروست کەن ئینجا بگەن بەو قۆناغە وەکو تەکنیک ئایا لە دەروونناسیا تەکنیک هەیە تۆ بتوانی زاڵ بی بەسەر فشارە دەروونی و بەسەر سترێسەکانتا؟ بە دڵنیاییەوە بۆ هەموو بابەتێک وەڵامێکی پێ دەروونناسی. بۆ زۆر جار پرسیارەکە نەشکراوە دەروونناسی وەڵامی تیایە. کاتە با وەڵامەکە وەربگرین لە بە پێی کەسەکان لەوێ گۆڕێت بەڵام شتێکی گشتی کە بۆ کۆمەڵگا بشێت بۆ بینەران بشێت ئەوەیە کە پێنج پرسیارە گرنگەکە لە خۆمان بکەین لە هەر ئیشێکی ژیانەکەمانە بیکەین WH question پێنج پرسیارەکە کێ لە کوێ کەی چۆن بۆچی باشە. پێنج پرسیاری زۆر گرنگە کە من بۆ هەر ئیشێکی ژیانم ئەبێ لە خۆمی بکەم کە ئەڵێی کێ دڵنیام کە خۆمم. بەڵام کە ئەڵێی کەی ئەبێ کاتەکەی دیاری کەی سنوور دیاری کەی وەی بزانم من چەنێ خەریکی ئەم ئیشە ئەبم ئیتر وردە وردە دەچمە بابی پلانەوە ئێ کە ئەڵێی لە کوێ لە فڵان شوێن لە فڵان شوێن فڵان شوێن کە ئێستا ئەڵێی بەرنامەیەکم هەیە لە کوردسات سەعات ئەوەنە ئەمە شوێن ئنجا چۆن چۆن ئەم بەرنامەیە بکەم ئەبەم شێوەیە تەکنیکان پلانەکان دانێی ئنجا بۆچی بچم ئایا بۆچیەکەی ئەوەنە گرنگە من کاتی بەمێ؟ ئەگەر بۆ چێکە وەڵامەکەی دڵنیا بوو قفڵی هەموو پرسیارەکان ئەکا و من دڵنیام ئەمیشە تەواو ئەیکەم perfect ە ئەگەر بۆ چێکەم کێشەی تیا بوو ئەچمەوە بۆ خاڵەکانی تر بەدوای وەڵاما ئەگەڕێم ئە بەم شێوەیە لە هەر ئیشێکی ژیانا وردە وردە سەرەتا بۆ شتی بچووک بەکاری هێنین بۆ نمونە کەسێک ئەیەوێ شتێک بکڕێ کەسێ ئەیەوێ بچێ بۆ بازاڕ ئیشێ بکا ئەم پرسیارانە لە خۆی بکا زۆر بە سادەیی زۆر بە سەریعی کاتی زۆر نایە لاچێ سێ دەقەیە وەڵامەکەی حازر کات. بێگومان وایە ڕاستە. ئەم پرسیارانە لە خۆی ئەکا ئەچمە بازاڕ ئەو ئامانجەم دەسەکەوێت ئەچێتە بازاڕ کاتی دیاریکراوی هەیە شتەکان یەکا و یەتەوە هەر ئەوەیش قەلەقی نامێنێ ڕاستە. پلانێکی زۆر سادە و ساکاریە کە باسی پلانەکەی مەرج نیە ئیتر دانیشی بە وەرقە و قەڵەمەوە و تەختیت بڕێژی و وا ئەکەی نا ئەمەی ناوێ زۆر بە سادی بزان بۆچی ئەژیم بۆچی ئەڕۆم و چۆن ئەڕۆم جوابەکانی تیش حازر کات ئیتر ئەو کاتە هیچ کێشەی قەلەقی نامێنێ. کەواتە پلان و متمانە بەخۆبوونەکە پێم وابێ خاڵێکی زۆر زۆر سەرەکین لە هەر کەسێکا ئەگەر ئەو سترێسی و دڵەڕاوکێ و قەلەقیەی هەبێت. بەدڵنیاییەوە. زۆر باشە دەستەکانت خۆش بێت. سپاست ئەکەین زۆر بەخێر بێی. زۆر زۆر سپاس بۆ وتەکانت. بە هیوای ئەوەی کە ئەگەر خوا نەخواستە هۆکارێک بۆ قەلەقی یان سترێستان هەبووە هەتاکو ئێستا هەوڵ بەن کە بە وتەکانی کاک بەڵێن ئیشەڵڵا گۆڕانکاریەک لە ژیانتانا دروست بکەن کەمتر بێبێتەوە ڕاست. بووبێتەوە ئەم قەلەقیە.